بەڕێزان لە هەرکوێن سڵاوتان لێبێ، خۆشحاڵین جارێکی تر لە بەرنامەی ژینگە پارێزی بە دیدارتان شاد دەبینەوە. ساڵانە لە دوو وەرزی جیادا نەمامگە حکومیەکان دەست بە بەرهەمێنانی نەمام دەکەن. لەگەڵ بارینی یەکەم باراندا چاندنی نەمام دەست پێ دەکات. لەم وەرزی چاندنەدا هەڵمەتی چاندنی هەزاران نەمام بەڕێوە دەچێت، بەڵام بەشێکی زۆر لەم نەمامانە وشک دەبن یاخود ئاو نادرێن و ناپارێزرێن، بۆیە بەهۆیەوە بەشێکی زۆر لەم نەمامانە دەفەوتێن. تایبەت بەم پرسە ڕاپۆرت دەبینین و پاشان بەدواداچوون دەکەین. بینەرمان بن. ساڵانە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو لە ڕێگەی 30 نەمامگەی حکومییەوە لە پارێزگا و قەزاکان 1 ملیۆن نەمامی باخداری و دارستانی جۆراوجۆر بەرهەم دەهێنێت. کۆمپانیاکانیش ساڵانە لە نێوان 4 بۆ 6 ملیۆن نەمام و گوڵ هاوردەی باشووری کوردستان دەکەن. لە سەرەتای وەرزی زستانەوە چاندنی نەمام لەلایەن هاوڵاتیان و فەرمانگە حکومییەکان و گروپ و ڕێکخراوە نا حکومییەکانەوە دەست پێ دەکات. هەڵمەتی چاندنی 1000 نەمامی و 1 ملیۆنی لە ناوچە جیاجیاکانی باشووری کوردستان بەڕێوە دەچێت. بەهۆی دابەشکردنی نەمام لەلایەن نەمامگە حکومییەکانەوە بەبێ وەرگرتنی هیچ بڕە پارەیەک و چاندنی نەمام بە شێوەی نازانستی و ڕەچاونەکردنی پلانی درێژخایەن و ئاونەدانی لە وەرزی هاوین و نەپاراستنی لە ئاگر و خواردنی لەلایەن ئاژەڵانەوە، خراپی جۆری خاکەکەی و دەستدرێژی ژمارەیەک لە هاوڵاتیان، بەشێکی زۆر لە نەمامەکان لەناودەچن و سەوز نابن و نابن بە درەخت. بەهۆیەوە زیانێکی زۆر بەر لایەنی گەشەپێدانی ژینگە دەکەوێت. ئەمە لە کاتێکدا بەپێی ئامارە نافەرمییەکان ڕێژەی سەوزایی لە باشووری کوردستان 12.4ە، کە بەپێی ڕێژەی ستانداردی جیهانی پێویستە ئەم ڕێژەیە 20% بۆ 30% بێ. بۆ ڕێگەگرتن لە بەهەدەردانی نەمام، وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو لە کۆتایی ساڵی 2020 هەموو جۆرە نەمامێکی دارستانی وەک نەمامی باخداری و جوانکاری کرد بە پارە بۆ هاوڵاتیان و ڕێکخراوەکان و فەرمانگە حکومییەکان. لە پێناو بەرزکردنەوەی ڕێژەی سەوزایی و پاراستنی نەمامەکان، بەشێک لە ڕێکخراو و کۆمپانیا و فەرمانگە حکومییەکان هەوڵیانداوە لە ڕێگەی میکانیزمی جیاوازەوە بە سوودوەرگرتن لە زانست و ئەزموونی وڵاتان هەڵمەتی چاندنی نەمام ئەنجام بدەن و ڕێژەی سەوزبوون لە هەڵمەتەکاندا بەرز بکەنەوە بۆ ڕێژەی 100%. لەلایەکی دیکەوە ڕێکخراوی سرووشتی کوردستان لە پێناو زیادکردنی ڕێژەی سەوزایی و بەرزکردنەوەی بۆ ئاستی ستانداردی جیهانی و بە نەریتکردنی چاندنی نەمام و بایەخپێدانی لەلایەن هاوڵاتیان و کەمکردنەوەی گازە زیانبەخشەکان و ڕێگریکردن لە بەهەدەردان و فەوتان و سەوزنەبوونی نەمامەکان، لە سەرەتای ساڵی 2019 پڕۆژە یاسای پارکی نیشتیمانی پێشکەش بە پەرلەمانی کوردستان و وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو کردووە. لە نەمامگەی سەرچنارم ئەمەوێت چاوم بە کاک دیاری خورشید بکەوێ، لێپرسراوی هۆبەی نەمامگەکانی پارێزگای سلێمانی، بۆی بزانین ساڵانە چەندێک نەمام بەرهەم هێنن و جۆری ئەو نەمامانە چییە کە بەرهەمێنن و چۆن بەسەر هاوڵاتیاندا دابەشی دەکەن. کاک دیاری گیان گەر پێمان بڵێی لە ڕێگەی ئەو نەمامگە حکومیانەی کە هەتانە ئێوە ساڵانە چەندێک نەمام بەرهەمەیەنن؟ بەڵێ ئێمە ساڵانە پێشتر پێش دروستبوونی قەیران نزیکەی ملیۆن یان ملیۆن زیاترمان بەرهەمێناوە لەوەش نیوەی بۆ ڕۆشتن بووە کە بدرێ بە خەڵک بتوانرێت بچێنرێت نیوەکەی ماوەتەوە بۆ ساڵی داهاتوو کە پێڵێ نەمامی مدەور یان ماوە زیاتر هەر ئەوە نەبووە بڵێن لە ملیۆن بۆ ملیۆن بەڵام لە ئەم ساڵانەی کە قەیران دروست بووە نزیکەی 500 هزار نەمام بەرهەمەهێنرێت ئێستا ئەم ساڵ 585 هزار بەرهەم هێنراوە لەوە نزیکەی 300 هزاری بۆ بێت کە زەرع کرێت و دابەش کرێ بەسەر پرۆژەکان و بفرۆشرێت بە خەڵک. جۆری ئەو نەمامانەی کە بەرهەمێهێنن چییە؟ نەمامەکانی ئێمە زیاتر نەمامی دارستانین، ئێمە نەمامی باخداریمان نییە، ئەوە بەشێکی جیاوازن سەر بە بەڕێوەبەرایەتی باخدارین، ئێمە نەمامی دارستانین، ئەو نەمامانەن کە لە دارستانەکانە هەمیشە سەوزەکان بە تایبەتی وەکو سەروو، سنەوبەر و توو، لانگسترۆم و ژاڵە و بەڵاڵوک و بەڕوو، ئەوانەی بە تایبەت ئەوانەی کە لەگەڵ سروشتی کوردستانە وەکو غاباتی سروشتی خۆیان هەن، وەکو دارستانی سروشتی خۆیان هەن. زیاتر نەمامەکانمان ئەوەن. ساڵانە هەڵمەتی جۆراوجۆر ئەنجامەدرێت بۆ چاندنی نەمام لە ناوچە جیاجیاکانی باشووری کوردستان، بەڵام بەشێکی زۆر لەم هەڵمەتانە سەرکەوتوو نابن یان نەمامەکان سەوز نابن، ئاو نادرێن، ناپارێزرێن، لەسەر ئەمە بەڕێزت قسەت چییە؟ یان ئێوە وەکو هۆبەی نەمامگەکان چۆن ڕێگریتان کردووە لە بەهەدەردانی ئەم نەمامانە؟ بەڵێ وەڵای ئەوە ڕاستییەکی بڵێن تاڵە، ناخۆشە، پێشتر تەجروبەیەکی زۆرمان لەگەڵەوە هەیە چەندین حەملەی گەورەی نەمام ناشتن کراوە دوای سەیرەکەی ئەو ئامانجەی نەپێکاوە کە هەڵمەتەکەی لە پێناوە کراوە یان ئەو ڕەنج و ماندووبوونەی نەمامگەکان و کرێکار و هەمووی نابڵین بەشی زۆری بە فیڕۆ چووە ئێمە دوای ئەو وەرگرتنی ئەو تەجروبەیە تقریبان بۆ سێ ساڵ لیژنەی بەدواداچوونمان دروست کرد و حتا کڵێشەی تەعاودمان لابووە کە ئەو کەسانەی نەمامیان وەرگرتووە ئێمە تاودمان پێداون کە بتوان ئاوی بدەن سەرچاوی ئاویان هەبێت بتوان خزمەتی بکەن بیپارێزن چ لە ئاگرکەوتنەوە چ لە ئاژەڵ و خۆشببختانە لە دوای ئەو دروستکردنی لیژنەی بەدواداچوونەوە ڕێژەی سەوزبوونی نەمامەکان یعنی جیاوازیەکی زۆری هەبووە لەگەڵ پێشووترا ئەتوانم بڵێم بە تێک ڕاگەشتووەتە لە سا هەشتای نەمام سەوز بۆ ئەوەی کە دابەش کراوە و ئێمە هەموویمان بە داتا لایە لە هۆبەی نەمامگەکان لە بەڕێوەبەرایەتی دارستان و تاوان و ئەوەش دەورێکی گرنگی هەبوو لە پاراستنی نەمامەکان و بە فیڕۆ نەچوونی ڕەنجی ئێمە. لەگەڵ کاک عەبدوڵام بەڕێوبەری بەڕێوبەرایەتی دارستان و پاوانی سلێمانی ئەمەوێ پرسیاری لێ بکەم بزانم چۆن ڕێگری ئەکەن لە بەهەدەردانی ئەو نەمامانەی کە لەلایەن نەمامگەکانی حکومەتەوە بەرهەمەهێنرێت. وە هەروەها قسەی چییە لەسەر ئەو هەڵمەتانەی کە ئەنجامەدرێ بۆ چاندنی نەمام، بەڵام دواتر ئەو هەڵمەتانە سەرکەوتوو نابن یان بەشێکی زۆر لە نەمامەکان لەناوەچن؟ کاک عەبدوڵا ڕۆژت باش. ڕۆژ باش. کاک عەبدوڵا لەسەرەوە قسەم بۆ بکەی پێم بڵێی کە ئەو نەمامانەی ئێوە لە ڕێگەی نەمامگە حکومیەکانەوە بەرهەمی ئەهێنن چۆن ڕێگریتان کردووە لە بەهەدەردانی یان ئەوەی کە خەڵکانێک نەمامەکان ئەبەنە دەرەوە بەڵام دواتر ناچێنرێت یان سەوز نابێت ئەمە چۆن ئێوە ڕێگریتان لێ کردووە؟ لە ساڵانی پێشووە پێشتر یانی لەوە بۆ ماوەی دە ساڵە بێ ئێمە بە بە بێ بەرامبەر نەماممان دابەش کردووە بەسەر هەموو ڕێکخراو و دام و دەزگا حکوومیەکان و. لایەنەکانی پێشمەرگە و هەموو ئەو لایەنانەی کەوا سەر بە حکوومەتی هەرێمی کوردستانن. بەڵام وەکو وەکو تێبینیمان کرد ئەو ئەو نەمامانە زۆربەی بە هەدەر ئەڕوا، زۆربەی لە شوێنی خۆیان سەوز نابێت، زۆربەی ئەگوێزێتەوە بۆ شوێنێکی تر لەو شوێنانە نییە. ئێمە ساڵ بووە حەملەی ملیۆنیمان کردووە، یانی هەڵمەتەکان یەک ملیۆن دار زیاتر لە ملیۆنێ نەماممان ناشتووە، دوایی پاش چەند ساڵ سەیرمان کردووە ئەنجامی نەبووە، ئەنجام سەوزکردنەکە لەو لەو ئاستەیا نەبووە کەوا ئێمە ویستبێتمان. لەوانەیە نیسبەتێکی زۆر زۆر کەمی سەوز بووبێ، ئەوانەی کەی هەمووی بە هەدەر ڕۆشتووە و ئەرک و ماندووبوونەکانی ئێمەش هەمووی بە هەدەر چووە. لەبەرئەوە ئێمە پێشنیارمان کرد بۆ وەزارەت، بۆ جەنابی وەزیر خۆی کە هاتە ئەم نەمامگە کە ئەمە نەمامگەی سەرچنارە، پێمان وت کە ئەوە حاڵەتەکە ئاوایە، ئێمە ساڵانە بەو حاڵە و بەو بێ کرێکاری و بە بێ بودجەیە ئەتوانین بەرهەمێکی زۆری نەمام بێنین، بەڵام وای لێیە. لەبەرئەوە بەڕێزەوە بە پێی فەرمانی وەزارەتمان ئەمساڵ هەمووی بوو بە بەرامبەر و هیچ نەمامێ بێ بەرامبەر ناڕواتە دەرەوانێ بۆی ئەوەی کە نەمامەکە وەرئەگرێ و ئەیبات نرخی بزانێ بزانێ ئەم نەمامەکەوە پەروەردە کراوە بە لەخۆ پەروەردە نەکراوە بە خزمەتی ساڵێکی ماندووبوونی کرێکار و فەرمانبەری ئەم بەڕێوبەراتی ئێمە بەخێو کراوە و بۆی بتوانێت بە دڵسۆزانە ئیشی بۆ بکات و سەوزی بکات و خزمەتی بکات. چونکە هونەری هونەری نەمام ئەوە نیە بیڕوێنی، هونەری ئەوەی خزمەتی کەی. نەمام ڕواندن زۆر ئاسانە، حەزەکەی ساڵانە مەملێنی نەمام ئەڕوێنین، بەڵام کە خزمەتت نەکرا و دوای ئەوە نەچووی بە دوای و ئاوت نەیا و خزمەتت نەکرد و نەتپاراست و بە دوای نەڕۆشتی، پاش 40 شەو 50 شەو دوو مانگە دوو مانگ بەخۆی وشک ئەبێت و کۆتایی یەت. کاک عەبدوڵا قسەت چییە لەسەر ئەوەی کە ساڵانە لە وەرزی چاندنا هەڵمەتی جۆراوجۆر ئەنجام ئەدرێت بۆ ڕواندنی نەمام بەڵام بەشێکی زۆر لەو نەمامانە سەوز نابن یاخود لەناوەچن؟ بەداخەوە یانی زۆر ئەیبیسین منیش وەکو وەکو ئێوە لە زۆربە لە ڕاگەیاندنەکانە ئەیبینم یا لە تەلەفزیۆنەکانە ئەیبینم یا لە پەیجەکانە ئەیبینم خەڵکێکی زۆریە لە موناسەباتی خۆیان جاری وایە یانی خەڵکمان دیوە ئەڵێ من لە ڕۆژی لەدایک بوونمە ئەچم ئەوە دارە ڕوێنم دارەکەی ڕوانووە شوێنەکە مەسەرەن ئەزانین کوێ شوێنەکە پاش 20 شەو چوینەتەوە سەیرکردن دارەکە وشک بووە ڕانێتی بەجێ هێشتووە ڕۆشتووەش بە حسابی خۆی پڕوپاگەندەیەکی ڕاگەیاندنی بۆ کردووە کەوا دارێکی ڕوانووە کەوا سەوزەکە بە تایبەتی لە شاری سلێمانی لەم شوێنەی ئێمەیە گۆیژە بووە بە مەڵبەندی ئەو شوێنە هەرچی هەڵەسێ ئەڵێ گۆیژە کاکە لە گۆیژە ئەوە نەمڕوان گۆیژە سەوزەکەین گۆیژە حەملەی بووەکەین من لێرەوە داواکارم لە هەموو بەڕێزانی ئەوەی کە ئەیانەوێ سەردانی ئێمە بکەن ئێمە شوێنەکەیان بۆ دیاری ئەکەین هیچ نەبێ بۆی بتوانین ئەو شوێنە دوای ئەوان ئێمە خزمەتی کەین نێڵین وشک بێ وەکو خۆی نایەتەوە بەلایە بۆ ئێمە بتوانین خزمەتی کەین یعنی لێتان نەشارمەوە بە فترەیە لەمەو پێش کۆمەڵێک چووبن سەت دار زەیتونیان لە گۆیژە ڕوانبوو، لەم ڕۆژانەیە کە چوون سەیرەکەن بە کیسەکانەوە ڕوانویان، یانی نایزانن ئیشەکە ئیشی ئەو نییە، لەبەرئەوە ئەم هەر ئەوێ دانیشێت و لەبەر دەمی ڕانگەیان و یا کامێرەیا بڵێ وەڵا ئیشم کرد. بەو شێوەیە نە گۆیژە سەوز ئەبێ نە بەرهەمیشی ئەبێ و دوایی هەمووی کاک عەبدوڵا هۆکاری وشکبوونی ئەم نەمامانە بۆ چییە گەڕێنیتەوە؟ نەمامەکان کە لە وڵاتی ئێمە خۆ دەزانی ئێمە لە ئێستا مەوسمی زەرع ئێستا ئەگەر زەرع بکەین مەسەن بیڕوێنین تا مانگی پێنج و شەش و تاوەکو بارانی ژەبرێ کێشەی نییە بەڵام لە دوای ئەوە ئینجا ئەبێ بڕۆی بە دەوریا بڕۆی چواردەوری بکەیتەوانێ ئەبێ ئاوی بیت ئەبێ چواردەوری بکەی ئەبێ ئاگربڕی کەی ئەبێ بیپارێزی لە هەموو بڵێن ئەو ئەو ئاژەڵ و حەیوان و ئەوەی کە ئەکرێتە ئەو شوێنە بیبا لە زۆر شتی کە هەیە ئەبێ بیپارێزی جاری وایە نەخۆشی ئەگرێت. یانی ئەوان نازانن وازان کە دارەکەمان ڕوان و ڕۆی ئیتر کۆ تەواو بەخۆی سەوز ئەبێ و گەورە ئەبێ و بە بێ شێ ئەگەر بەوە بوایە بوایە ئێستا هەموو سلێمانی بەسە ئەوەمان حەملە کردو ئەومان هەڵمەت کردو هەموو سلێمانی غاباتێکی چڕ بوایە. دەست خۆش بێ زۆر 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 سپاس بۆ ئێوەش. ڕێکخراوی سروشتی کوردستان یەکێکە لەو ڕێکخراوە ژینگە تایبەتمەندانەی کە تایبەت لە بواری پەروەردەی ژینگە و یاسای ژینگە کارەکات. ئەمەوێت یەکێک لە ئەندامەکانیان بدوێنم بزانم قسەیان چییە لەسەر چاندنی نەمام لە کوردستان و ئایا کاریان کردووە بۆ ئەوەی لە ڕێگەی پڕۆژە یاساوە یان لە ڕێگەی یاساوە چاندنی نەمام لە کوردستان ڕێکبخەن. تایبەت بەم پرسە لەگەڵ میوانەکەم خاتوو بەهرە عەبدوڵا گفتوگۆ ئەکەم. خاتوو بەهرە ڕۆژت باش. ڕۆژ باش کاک سەید. خاتوو بەهرە لە کوردستان هەڵمەتی جۆراوجۆر بۆ چاندنی نەمام بەڕێوە ئەچێ، وەکوو ڕێکخراوێکی چاودێری ژینگەیی بەسەر ئەم هەڵمەتانەوە ئایا قسەتان چییە و ئایا ئەو هەڵمەتانە سەرکەوتوو بوون یاخود سەرکەوتوو نەبوون و ئەو نەمامانە سەوز بوون یان وشک بوون؟ بەڵێ. وەک دەبینین و دەزانین ساڵانە ڕێژەیەکی زۆر لە هەڵمەتی چاندنی نەمام و تۆو دەکرێت لە هەرێمی کوردستان لە سەرجەم شارەکان. بەڵام ئەوەی کە ئێمە تێبینیمان کردووە بەداخەوە بڕێکی زۆر لەو چاندنانە سەرکەوتوو نابێ ئەویش بە چەند هۆکارێک ئەتوانین بڵێن ئەو چاندنانە کە ئەکرێت لە دواترا چاودێری ناکرێت و بە هۆکاری نەبوونی ئاو یاخود بە ئاونەدانی و هۆکاری تری وەکو ئاژەڵ یا ئەوانە زەرری پێ ئەگات و سەرەنجام ئەو نەمامە نایەتە بەرهەم و ئەمەش ئەگەڕێتەوە بۆ کەمتەرخەمی لەلایەک و ئەو لایەنانەی کە هەڵستن بە چاندنی ئەم نەمامە توانین بڵێین وەکو هەڵمەتێکی میدیایی ئەمە ئەکرێت لەبەر ئەوەی لە دوا ترا لە مەرحەلەکانی دواترا چاودێری ناکرێت و هەلی بۆ ناڕەخسە کە ئەم نەمامە گەورە ببێت. ئێوە وەکو ڕێکخراوەکەتان کە ڕێکخراوێکی تایبەتمەندن بە بابەتی یاسای ژینگە هەوڵتان نەداوە بۆ ئەوەی لە ڕێگەی یاساوە یان لە ڕێگەی پڕۆژە یاساوە چاندنی نەمام لە کوردستانا ڕێک بخەن؟ بەڵێ بێگومان ڕێکخراوەکەی ئێمە ڕێکخراوی سروشتی کوردستان لە چەند ناوەندێک پێک دێت، یەک لەو ناوەندانە ناوەندی یاساییە و کاری ئەم ناوەندە دانانی پڕۆژە یاسا و پڕۆژەی ڕێنمایی بۆ ژینگەییە. لەو چوارچێوەیەدا ئێمە چەند پڕۆژە یاسایەکمان نووسیوە، یەکێک لەو پڕۆژە یاسانەی کە پێشنیازمان کردووە پێشکەشی سەرجەم فراکسیۆنەکانی پەرلەمانمان کردووە لە ساڵ مانگی چواری ساڵی 2019 دا پڕۆژە یاسای پارکی نیشتیمانییە، پارکی نیشتیمانی دەستکرد. ناوەڕۆکی ئەم پڕۆژەیە چییە؟ یانی چی لەخۆ ئەگرێت؟ بەڵێ ئەم پڕۆژە یاسایە و پێشکەش بە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوە ئاوییەکانیش کراوە. پڕۆژە یاساکە بریتییە لەوەی کە بڕێک پارچەیەک زەوی تەرخان بکرێت بۆ دروستکردنی پارکێکی نیشتیمانی دەستکرد. ئەم پارچە زەویە لەلایەن وەزارەتی کشتوکاڵەوە دابین بکرێ و لەلایەن وەزارەتی داراییەوە بودجەی پێویستی بۆ دابین بکرێت بۆ دروستکردن و دیزاینکردن و ئیدارەدانی ئەم پارکە لەگەڵ دامەزرانی بەڕێوەبەرایەتیەک بە ناوی بەڕێوەبەرایەتی پارکی نیشتیمانی. ئەو ڕووبەرەش لە پڕۆژە یاساکە کە دیاری کرا بە پێی شوێنەکانە گۆڕێ وەک لە پارێزگاکان بڕی 500 دۆنم دیاری کراوە و لە قەزاکان 300 دۆنم و لە ناحیەکانیش 200 دۆنم. و ئەم لە ناو پڕۆژە یاسایە کە ئاماژەی پێکراوە چەند لایەنێک دیاری کراون بۆ چاندنی نەمام لەم پارکەدا یەکێک لەو لایەنانە ئەو کە هەر منداڵێکی تازە لە دایک بوو کە لە دایک ئەبێ پێویستە لەلایەن خێزانەکەیەوە نەمامێکی بۆ بچێنرێت و ئەو کەسانی کە پرۆسی هاوسەرگیری ئەنجامەدەن ساڵانە دەرچووی زانکۆ پەیمانگاکان و و ئەو کۆمپانیانی کە هاوردەی ئۆتۆمبێل و ماتۆڕسکیلەکەن بۆ ناو کوردستان و هەر کەس و لایەنێکی تر لە هەر بۆنەیەکی تر بێت کە بۆنە نیشتیمانی و کۆمەڵایەتی و ئاینیەکان پێویست بە چاندنی نەمام کە یان هەستن بە چاندنی نەمام پێویستە لەم ڕووبەرەیە بیچێنن چونکە بەڕاستی ئەم ڕووبەرە زەویە کە تەرخان کراوە بۆ ئەم پارکە دروستکردنی ئەم پارکە ئەتوانین بڵێن ڕێژەیەکی زۆری سەوزایی بۆ شارەکان فەراهەم ئەکات و وا ئەکات کە ئەو نەمامانە کە ئەچێنرێت دوور بن لە ناو ناوچوون چونکە لە لای ئەو بەڕێوەبەرایەتی کە لە پڕۆژە یاساکە ئاماژەی بۆ کراوە ئەو ئیشی و بەڕێوەبەرایەتە چیە ئیشەکانی بریتە لە پاراستنی ئەو نەمامانە چاودێریکردن و ئاودانیان و هەروەها نووسراوی ڕێگەپێدان بۆ ئەو کەسانی کە ناچار کراون بە چاندنی نەمام لەم پارکەدا هەتاکو نووسراوی ڕێگەپێدانی ئەم لایەنەیان پێ نەبێت هیچ مامەڵێکی یاساییان بۆ ئەنجام نادرێت. واتە ئێوە تانەوێت لە ڕێگەی ئەم پڕۆژەوە حکومەت شوێنێکی تایبەت تەرخان بکات و لە ڕێگەی بەشداری پێکردنی هاوڵاتیان بەو شێوانەی کە ئاماژەت پێکرد هاوڵاتیان بەشداری بکەن لە چاندنی نەمامە واتە شتێکی دوولایەنەیە لە نێوان هاوڵاتی و لە نێوان حکومەتە. بەڵێ. ئەوەی کە لەسەر حکومەتە دابینکردنی زەویەکەیە و چاودێریکردنی ئەو دامزانی ئەو بەڕێوەبەرایەتیە بۆی کە ئەمەش بێگومان پێویستی بە بودجەی پێویست هەیە و لەگەڵ ئەوەشدا ئەتوانی ئامانجمان لەم پڕۆژە یاسایە ئەوەیە کە بە نێریتکردنی چاندنی نەمام و پاراستنی پڕۆژە گەیشتووە بە کوێ یان وەڵامی پەڕلەمان و وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو بۆ ئێوە چی بووە؟ بەڵێ پڕۆژەکە ئێمە پێشکەشی کراوە؟ فراکسیۆنەکانی پەڕلەمانمان کردووە تاکو ئێستا فراکسیۆنی یەکگرتوو لەگەڵ. چەند ئەندام پەرلەمانێکی تر واژۆیان لەسەر کردووە بۆی بکرێتە بەرنامەی کارەوە، بەڵام تاکو ئێستا بەداخەوە نەچۆتە بەرنامەی کارەوە. ئێمەش لێرەوە هیوادارین کە فراکسیۆنە جیاجیاکانی پەرلەمانی کوردستان و هەروەها حکومەتی هەرێمی کوردستان بە تایبەت وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو پاڵپشتی لەم پرۆژە بکەن و هیوادارین لە داهاتوویەکی نزیکا ئەم پرۆژەیە ببێت بە یاسا و کاری پێ بکرێت. دەستت خۆش بێت زۆر زۆر سپاس ماندوومان کردیت. ڕێکخراوی گەشەپێدانی مەدەنیە CDO 21 ساڵە دامەزراوە و لە گشت بوارەکاندا کار ئەکات بۆ گەشەپێدانی کۆمەڵگا و جیا لەوە یەکێکە لەو ڕێکخراوانەی کە بەشدارە لە سەوزکردنی گۆیژە. ئەچمە لای میوانەکەم دکتۆر عەلی کە یەکێکە لە ڕاوێژکارانی پڕۆژەی سەوزکردنی گۆیژە بۆ ئەوەی پێمان بڵێ بزانین جیاوازی ئەم هەڵمەتەی سەوزکردنی گۆیژە لەگەڵ هەڵمەتەکانی تری چاندنی نەمام لە باشووری کوردستاندا چییە؟ دکتۆر گیان ڕۆژت باش. باش. دکتۆر لە ڕابردووە هەڵمەتی جۆراوجۆر ئەنجام دراوە بۆ چاندنی نەمام و بەتایبەتیش بۆ سەوزکردنی گۆیژە، بەڵام بەشێکی زۆر لەو هەڵمەتانە سەرکەوتوو نەبوون یان بەشێکی زۆر لە نەمامەکان لەناوچوون، ئایا ئەم پڕۆژەی سەوزکردنی گۆیژەیە چ جیاوازییەکی هەیە لەگەڵ هەڵمەتەکانی ترا؟ بەڕاستی ئەوەی کە ئەم پڕۆژەیە جیاکاتەوە لە پڕۆژەکانی ساڵانی پێشتوور، تەقریبەن بەنسبەت گۆیژەوە لە ساڵی نیهایەتی چلەکانەوە دەست پێکراوە بە دار چاندن، بەڵام ئەوەی کە ئەم پرۆژەی جیاکاتەوە لەوانی تر چەند خاڵێک هەیە یەکێ لەوانە بە تەختیت کراوە بۆ نمونە بڵێن قایمقامیەت و پارێزگاری سەپەرشتیەکەن لەگەڵ بۆردێکی ڕاوێژکاریە مەسەلەن لە چەند شوێنێکی تر بەشداری دابێ وەک شارەوانی و خاباتەوانە لە هەمان کاتیشا بڵێن ئەوەی کە جێبەجێکە کۆمپانیاکانن دەستخۆشان لێگەن ئێمە ئەوان تەمیلی بڵێن پارە و شتەکە ئەکەن ئەوەی کە جیاوازی لەماکە بە پلانێکی باش دانراوە دووەم خاڵ بڵێن ئامادەکاری بۆ کراوە بۆ نمونە ئەو ڕۆکانی کە هەڵبژێراوە بە شێوەیەکی زانستی هەڵبژێراون ئەو ڕۆکانە بڵێن کە لە کوردستانە هەن و سەرکەوتوو لە شوێنەکەیە خاڵێکی تر بڵێن چەند تەکنیکیش تیا بەکارهاتووە بۆ نمونە بڵێن خزمەتە کەنتۆرەکان بە شێوەیەکی زانستی کراونەوانە چاڵەکان بە شێوەیەکی بڵێن زانستی بە شێوەی قوڵێکی دیاریکراو باش کراون لە هەمان کاتیشا بڵێن ئەو گڵەی خۆی باش نییە هەمووی چەو بڵێن گڵێکە ڕێژەی کاربۆناتی کالیسیۆمی زۆرە ئێمە هاتوین تێکەڵەیەکمان بۆ کردووە لە قوم و لە پەین و پەین یاژاڵی بڵێن لەگەڵ گڵی کشتوکاڵیە بە یەک بە یەک بە یەک تێکەڵ کراوە هەرێکە بڵێن شەش خاکەناز تێکرێ لە هەمان کاتدا بڵێن تەکنیکیش تر بەکارێنین مادەیەکە پێوتێ gel plant gel ەکە بڵێن ئەم مادەیە توانای مژینی 400 ئەوەنەی حەجم یان وەزنی خۆی ئاو هەیە ئەم مادەیە بڵێن لە تێکەڵ یەکە لەگە گڵەکاوەکەین دەوری بەری نەمامەکان توانای ئەوەیە 140 ئاودان بڵێن لە ساڵێکا کەم کاتەوە بۆ نەمامەکان لە هەمان کاتدا ئەو ئەو بارانەی کە بارێن و ئاوە کە ئەدرێ لە دەوروبەری ڕەگی نەمامەکان کۆی کاتەوە ڕەگی نەمامەکان ئیسفادەی لێکا لە هەمان کاتا بڵێن خاڵش تری ئیجابی لەم پرۆژەیە ئەوەیە بە شێوەیەکی عشوایی نەکراوە بۆ نمونە محاولە کراوە مەسەن زیاتر جوانی وەک background ێکی سلێمانی بڵێن جوانی شاخەکە دەرکەوێ بە پەڵە پەڵە بۆ نمونە ئەو ڕەنگی ئەو ڕۆکانەی کە هەڵبژێراون جیاوازە لە پەڵەیش تر بە شێوەی پارچە پارچەیەکی بڵێن عزوی کراوە بۆ نمونە بڵێن هەیە ڕەنگی سوورە هەیە مەسەن گەڵاکەی زەرد دکتۆر ئەمە دکتۆر ئەمە لە ڕووی جوانکاریەوە بەڵام ئەمەوێت یعنی ئەو وەڵامە وەربگرمەوە ئایا ئەم هەڵمەتە توانین بڵێین هەڵمەتێکی سەرکەوتووە بێت بە پێ و پلانی کێ و داتان ناوە؟ وەڵا ئیشەڵا تەمەنای بۆ کەین کە سەی 90 بۆ سەی 95 سەرکەوتوو بێ یەکێ لە خاڵە ئیجابیەکانی تر بڵێن ئەم پرۆژەیە ئەوەیە هەرەوە نییە مەسەن نەمامکان بچێنی وازی لێ بێنی بەڵێ. ئەو کۆمپانیانە خۆشبەختانە بڵێن کە جێبەجێکەن سێ ساڵ خزمەتی ئەکەن بەڵێ. لە ماوەی ئەو سێ ساڵە بڵێن ئاودانی بۆ دابین ئەکەن لە بەهارا بڵێن گژوگیاکانی دەرمان ئەکرێ گژوگیاکانی فۆتی بۆی نەسووتێ لە هەمان کاتا بڵێن خاڵش تری ئیجابی ئەوەیە لەم بڵێن پرۆژەیە ئەگەر نەخۆشی بگرێن بڕۆکان نەخۆشی بڵێن معالجەیە کرێ مکافحەی نەخۆشەکان ئەکرێ لە هەمان کاتیا بڵێن هەڵپاچین بۆ نەمامەکان ئەکرێ مەسەدیان بۆ داندرێ بۆی نەمامەکان خوار نەبن بۆ نمونە بڵێن ئەوانەی کە وشکە بن لە ساڵی دووەم و سێما چێندرێنەوانێ یعنی شەڵا تەمەناکەین کە پرۆژێکی متەکامل بێ و یعنی سەرو سەی 90 بڵێن. پرۆژەکە سەرکەوتن بەدەست. لە دوای سێ ساڵەکەیەوە ڕادەستی حکومەت یەکەن. دوای مەسەن تەسلیم بە بڵێن دارستان و پاوانی سلێمانی ئەگرێتەوە ئەوان سەرپەرشتیەکەن. هەر ڕووەکێک بڵێن سێ ساڵ لەو کەشە خزمەت بکرێ تەسەورەکەم یانی سەی 70 سەی 80 خۆی بگرێ. تەبعەن ئیدامەی هەیە ساڵانی داهاتووش بەڵام لە خەمە ڕەخسێ چۆن ئەڵێی. دەستت خۆش بێت دکتۆر، ئێمەش هیوادارین کە ئەم هەڵمەتە جیاواز بێت لە هەڵمەتەکانی تر و وەکو هەڵمەتەکانی تر ئەو نەمامانەی کە ئێوە کاری بۆ کەن بۆ چاندن و بۆ سەوزکردنی بە فیڕۆ نەڕوات یاخود وشک نەبن و هەموو ئەوەی کە بەڕێزت باست کرد بەو جۆرە بێت و لە ڕووی پراکتیکیشەوە ئیش لەسەر ئەو لایەنە بکرێت. دەستت خۆش بێ و زۆر زۆر سپاس بۆ هەوڵ و ماندووبوونی ئێوە و ڕێکخراوەکەشتان. زۆر سپاس. ئێمەش بە هیواین. دەستتان خۆش بێ. لەگەڵ ئەوەی ساڵانە هەڵمەتی جۆراوجۆر بۆ چاندنی نەمام بەڕێوە دەچێت، بەڵام بەشێکی زۆر لەو نەمامانە لەناو دەچن و دەفەوتێن، بۆیە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو ڕێنمایی تایبەتی دەرکردووە بۆ ئەوەی کە لەم ساڵەوە نەمام بەبێ بەرامبەر دابەش نەکرێت بەسەر هاوڵاتیان و فەرمانگە و ڕێکخراوە ناحکومیەکان و ڕێکخراوەکانیش میکانیزمی جیاوازیان گرتووەتەبەر بۆ ئەوەی نەمامەکان سەوز بن و بیپارێزن لە فەوتان و هەروەها کاریان کردووە بۆ ئەوەی کە لە ڕێگەی پڕۆژەیاسایەکەوە چاندنی نەمام لە باشووری کوردستان بە یاسا ڕێکبخرێت. تا بەرنامەیەکی تری ژینگەیی بە خوای گەورەتان دەسپێرین. خواتان لەگەڵ.